بۆ کاک شوانە گوڵانی و خۆشەویستان بۆ چێشتخانەی چێشتماڵان. ئای هەزار ماشەڵا جوانم، گۆشەی ئەو چاوە کاڵەی، ڕەوت و ڕۆینی جوانم، وەشی بەرخی یەک ساڵەی، لەبەر سەر کوڵمەی دەمرم، سوورە وەشی هەڵاڵەی، عاشە دڵداری ناکەم لە پاش چاوی گوڵاڵەی، ئاوات و ئارەزوومە بمژم ئەو گۆنە و خاڵەی، شەوان تاکو بەیانی دەخەوم بەو خەیاڵەی، لە سوێی ئەو چاوە جوانەی حاڵم گەی بەو حاڵەی، پڕی کردوون لە بازن ئەو قۆڵ و باسک و باڵەی، سەد بریا خاڵێک وایەم لەسەر ئەو چەنە چاڵەی، بۆ شوانە گوڵانیە لێ تێک نەچێ ئەو حاڵەی، سەد سڵاو لەو چێشتخانەی هەر بە شادی چێشتماڵەی، هەر بە یادی چێشتماڵەی. ئای لەبەر ئەو بەژنەت دەمرم، هەڵچوە دەڵێی چنارە، لەبەر ئەو کەزگەت دەمرم، ڕەشە دەڵێی ڕەشمارە، لەبەر ئەو چاوەت دەمرم، چەندە مەست و خومارە، لەبەر سەر کوڵمەت دەمرم، دەڵێی گوڵی بەهارە، لەبەر سەر سینگت دەمرم، پڕ لە خۆخ و هەنارە، ئاوات و ئارەزوومە بۆ شێت ببم بە گوارە، شێت و شەیدای جوانی تۆم ئەو خوایە ئاگادارە، بە بێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژینمم کاتێک کە تۆم لێ دیارە، دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێدارە، باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە، کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە، دەنێر بە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە، کام و سەشیم بۆ شاد بن سەروەرم کاک بەختیارە، بۆ بەڵێن سەلامی دەمێنێ ئەو یادگارە، دۆستی کاکە کەیوانیەم ئەو خوایە ئاگادارە، کەیوان بەریتانی بە ناوبانگە لەو شارە، لەگەڵ ئەو کاک بەڵێنەی بۆ تۆی دەڵێم دووبارە، بۆ دیاکۆی مام دارای وا دەیڵێم بەو ئێوارە، شادی کاک دیاکۆیە و گەورەیە و گەورە دیارە، گەورەیە و گەورە دیارە. ئای ئەندەی پەڕی تاوسێ لێ جوانە کراس و کەوێ، دەست هەڵناگرم لە باڵات یان نەمرم یا تۆم دەوێ، نەفرەت لە دڵەی شێتم بەبێ باڵات ناسرەوێ، هەرچی داکەم و ناکەم خەمی دڵم ناڕەوێ، بەس ئەو کاتەی دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەستت لەم لیکەم بێیتە مێزم شەوێ، قەدم لە قەدداڵێ لە وەعدەی شیرن خەوێ، خاکی ئەو لێرەم دەنێ بەبێ باڵات نامەوێ، دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ، بەختیار کاموسەشی قەزای لەو چاوەم کەوێ، شادی کاک کەیوانی بۆی دەنێرم بۆ ئەوێ، بۆ کاک سۆران باپیریا یاڕەبی یار سەرکەوێ، ئەو چاوانەی ماز دەکەم قەزای لە چاوم کەوێ، قەزای لەو چاوم کەوێ، کاک هیدایەت لێرەیە بوویتە بازی نێو ڕەوێ، شادی کاک شێروانی شاوری ئەو خۆشم دەوێ، شاوری ئەو خۆشم دەوێ. ئای ئەو وەختەم زۆر پێزوانی جلکی کوردی دەپۆشی قۆڵ و باسکە هەڵدەکەی بزن و مەڕی دەدۆشی ئەی هەی بە قوربانت بم سەن لە گڕ و لە جۆشی زولفت وەک ماری زەنجی شەڕ بە پیاوی دەفرۆشی هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیرۆشی لەو ڕۆژەوەی تۆم دیوە نەم دیوە خێر و خۆشی ماندی و خەستە و ئیلاجی یاخۆ کوێر بم نەخۆشی سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی بەختیار کام و سەشی دانیشتە بە ڕەشپۆشی چونکە یوان کوڕی تۆیە مەردانە تێدەکۆشی لەگەڵ ئەو کاک بەڵێنەی بە دوور بن لە نەخۆشی بۆ دیاکۆی مامدارای بیبینم بە دڵخۆشی بۆ سۆران باپیریە و چەند لە گڕ و لە جۆشی بۆ سۆران باپیریە و چەند لە گڕ و لە جۆشی. ئای لە بەراو زولفەی دەمرم ڕەشە وەک ڕیحانیم لە بەراو چاوی دەمرم پڕ لە کلی سوبحانیە ئەو گەرنە ساف و لووسەی دەڵێی ئاوی کانیە لە بەراو مەمکەی دەمرم خڕە و وەک فنجانیە لەبەر سەر سینجی دەمرم وەک شوشە و مەرجانیە زولفی وەک ماری زەنجی دایمە لەسەر شانیە بە ڕەوت و ڕۆینی دیارە چیژی سولەیمانیە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ دەست لەم لانیە سەتی وەک ئامانج یاخی عەشقی چاوی جوانیە بۆ هیدایەت زەلیە و شادی کاک شێروانیە مەلای عومەر مەلای ماشەڵا لەو زوانیە پایەدار بێ سامان بۆ سامان هیرانیە سەرمەندی حاجی قانع با پێم نەڵێ وانیە بۆ کوڕەی مام باپیری شادی کاک سۆرانیە ئەو خاچیە لێرەیە بە خۆشی مەڕوانیە بۆ مەڕوان خاچیە و بۆ تواو گۆرانیە. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێ دێو ڕادەبرێ بەلەنجا لەوەر سەر کوڵمەی دەمرم نەرمە دەڵێی ئیسفەنجا هەزار ماشەڵا جوانە تازە دەگا تێگەنجا دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵێی سەیارەی ڕەنجا دەست بە باڵای یارم بێ هاوار شێخی بەرزنجا دڵدارم خۆشەویستم دەبا بەس بێ ئەشکەنجا یاخی لە دووری باڵت دایمە سەرمەست و پەنجا نەکەی بۆ یەشی دیکە ئەڵقەی بکەیتە پەنجا بەختیار کاموسەشی شاد ناو تیپە گەنجا ئاگای لە کەیوانی بێ سەزار شێخی بەرزنجا بۆ لەوەند عەیدەری زۆر جوانە تازە گەنجا زۆر جوانە تازە گەنجا. ئای کەسم نەدیوە وەک تۆ وەک تۆ جوان و بێوێنەم نەکەی جێم بێڵیامان مەڕۆ دڵم مەشێنم لە تاویش خوزوانی تۆ زارگ و دڵم پڕخوێنم بەخەنەوەی نیگام کە مەناس چاوت هەڵبێنم ئاگری خەم و حەسرەتم لە دڵدا دامرشێنم بەینی عەشق و دڵداران قەول و وەفا و بەڵێنم لەبەر خاتری چاوی تۆ هەولێر خۆشترین شوێنم بۆ دنیا کاول ناوێ جار جاران بمدوێنە دەم بەخەندەوە بدوێ دەست بە زولفت دابێنم. بۆ لەوەند حەیدەری پێم دەڵێن ناوی بێنم کاک بەختیار کاموسەشی گورزی قەڵا ڕوخێنم پایەدار بێ کەیوان سەروەرم کاک بەڵێنم بۆ بەڵێن سەلامی بژی مەردی بێنم شاد بێ دیاکۆی مامدارای وەک کێوی هەندرێنم لە خۆشی دیاکۆیا لێی دەڕم بەی لێ بێنە لێی دەڕم بەی لێ بێنم. ئایە تا ئەو ڕۆژەی نەمرم لانادەم لە پەیمانت بەین و مەینەڵا جوانن دوو زولفی وەک ڕیحانت چەند جوان دەدرەوشێتەوە گەرمی پڕ لە مەرجانت هاتوو ئارەزوومم شەوێک ببمە میوانت خۆ دنیا خراپ نابێ ئەو شۆ دێمە جێژوانت چەند حەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت دەستی چەپەم لەم لت کەم بمژم خاڵی لێوانت خۆشە درەنگی شەوێ سەرکەم بە شلکەی ڕانت بریا و دەسماڵە بەم دەخشێن لە نێو مەمکانت بەختیار کام و سەژی ئەو شۆ بوومە میوانت بۆ کەیوانی دەڵێم بۆ خۆت و دۆستەکانت بۆ دیاکۆی مامدارای دەرناچم لە فەرمانت بۆ لەوەند حەیدەری سەرکەوتوو بێ لە ژیانت بۆ بەڵێ سەلامیە سەرکەوتوو بی لە ژیانت.